لەسەر هەوڵەکانی پێکهێنانی حکوومەتی خۆجێی و هەڵبژاردنی پارێزگاری کەرکووک من میوانێکم هەیە تۆرهان موفتی ڕاوێژکاری سەرەکوەزیرانی عێراق بەڕێز تۆرهان ئەم کاتەت باش وەک کە بینین جۆرێک لە پەرتەوازەیی و ڕێک نەکەوتن لە نێوان لایەنە براوەکان لە پێکهاتەکانی کەرکووک بۆ دەستنیشانکردنی پارێزگار و ئەنجومەنی پارێزگا هەیە ئەگەر بە ئێمە بڵێیت گرێ کوێرەی ئەم کێشەیە چۆن ئەکرێتەوە؟ زۆر سوپاستان دەکەم. بەڵێ بێگومان ئەوەی لە کەرکوک هەیە بە شێوەیەکی فعلی کێشەیەک هەیە کەوا دەتوانم بڵێم دوای هەڵبژاردنی 2005 تاوەکو 2024 هیچ هەڵبژاردنێکی خۆجێی لە کەرکوک نەکرابوو لە بەرامبەر ئەمەدا نەکرابوو تا ئێستا لە ساڵی 2005ەوە بتوانرێت دانوستان و کۆدەنگییەک هەبێت لە نێوان لایەنە سیاسیەکان بۆیە ئەوەی ئەو هەڵبژاردنەی کەوا کراوە دوای 19 ساڵ هەڵبژاردن لە کەرکوک کراوە ئێستا لایەنە سیاسیەکان دەیانەوێت ڕێککەون بۆیە دوای 20 ساڵ دوای 19 ساڵ 20 ساڵ کاتێک تۆ دانوستاندن ناکەی لە نێوان سیاسیەکاندا لە نێوان پارتە سیاسەکاندا بۆیە ئەمە دەبێتە کێشە هەتا ئێستا حەوت مانگە ئەم دانوستاندنانە بەردەوامە لە بەرامبەر ئەمەدا بەڕێز محەمەد شیاع سودانی کۆمیسیۆنێکی پێکهێناوە و هەموو ئەو لایەنە سیاسیانەی داناوە کەوا لە هەڵبژاردنەکەدا سەرکەوتوو بوون و هەڵساوە بە ڕێکخستنی دانوستاندنەکان. سێ هەفتە بەر لە ئێستا یەکەم کۆبوونەوەی کەرکووک بەڕێوەچووبوو. ئەوەی ئێستا هەیە لە کەرکووک دوو پرۆژە هەیە لەبارەی پێکهێنانی حکومەتی خۆجێی، یەکەمیان لە نێوان سێ پێکهاتەی کەرکوکدا لە نێوان کورد و عەرەب و تورکماندا پۆستی پارێزگار ببێ، پرۆژەی دووەمیش لە نێوان کورد و عەرەبدایە پۆستەکانی دیکەش بدرێ بە تورکمان یاخود بە پێکهاتەکانی دیکە، دوو پرۆژە هەیە بە شێوەیەکی گشتی دەتوانم بڵێم ئاماژە پێدراوە تا ئێستاش ئەم دوو پرۆژەیە هیچ ئەنجامێکی نەبووە. بە بۆچوونی منیش تا دە ڕۆژی ئایندە بێگومان ئەنجامێک دەبێ و پێویستە حکومەتی خۆجێی ڕێکبخرێت. زۆر زۆر باشە ئەگەر بێت و. بەڕێز تۆرهان من ئەمەوێ لە بەڕێزە بپرسم سەرەک وەزیران چەند جارێک لەگەڵ لایەنە براوەکانی یان پێکهاتەکانی کەرکوک لەسەر ئەم بابەتە کۆبوویەوە بەڵام وەک بینین تا ئێستا هیچ ئەنجامێکی ئەوتۆ نییە و قسە لەسەر ئەوەش کرا گەر لایەنەکان نەگەنە ڕێکەوتن ئەوا سەرۆکوەزیرانی عێراق خۆی بەدیلێکی دیکەیە بێ بۆ ئەم پرسە. پێت وایە ئەو بەدیلەی سەرەکوەزیرانی عێراق چییە؟ ئەو کارەی کە ئەنجامیدا چییە بۆ ئەم پرسە بۆ چارەسەرکردنی ئەم پرسە؟ بەڵێ، بەگوێرەی دەستووری عێراق، کاتێک باس لە دەستووری عێراق دەکەین، هەڵبژاردنە خۆجێیەکان و هەموو ئەو یاسایانەی کەوا ئێستا هەیە، سەرۆک وەزیران هەموو دەسەڵاتێکی هەیە بەرامبەر بە هەر ئیجرائاتێک کەوا دەکرێت. بە عەرەبی بەشێک هەیە دەڵێ کەوا دەسەڵاتی بەسەر هەموو هەمووەوە هەیە لە ڕووی یاسایی و لە ڕووی دەستووریەوە دەتوانێت هەر ئیجرائاتێکی جیاواز بگرێتە بەر، سەرەڕای ئەمە سەرۆک وەزیران بۆچوونی وایە کەوا پێویستە لە کەرکووک ئەم کێشەیە چارەسەر بکرێت و هەر چارەسەرەکەش هەر لە کەرکووکەوە بێ ئەو لایەنانەی کەوا براوەی هەڵبژاردنەکان بوون ئەوان بێن بڕیار لەسەر بدەن. زۆر باشە بەپێی تەبعەن ئەو یاسایی کە بۆ کەرکوک هەبوو لە کۆمیسیۆن ئیسیسنا بوو یعنی جیاواز لە پارێزگاکانی دیکە کە ئەبێت هەموو لایەنە براوەکان لە پێکهاتەکان یان پێکهاتەکان بە شێوەیەکی گشتی بێبەش نەکرێن لە پۆست و بابەتە ئیداریەکان لە کەرکوکدا ئەمە تا چەند ئەگەر ئەو چارەسەریەی سەرۆکی با بڵێن سەرۆک وەزیرانی عێراق دایانێت ئەبێتە هۆی ڕەزامەندی ئەو لایەنانە و ئەم بابەتەش ڕەچاوەکات. بەڵێ لە کەرکوک بەگوێرەی ئەو یاسایەی کەوا پێشتر هەبوو یاسای هەڵبژاردن هەمان یاسای عێراقە بەڵام لەبارەی کەرکوکەوە یەک فەقەرەی تێدایە ئەویش ئاماژەیە بۆی کەوا هەموو ئەو لایەنە سیاسیانەی کەوا براوەی هەڵبژاردنەکان دەبن دەبێت بەشداری لە ئیدارەی خۆجێی کەرکوک بکەن تەنیا ئەمە جیاوازە لەگەڵ پارێزگاکانی دیکە لە پارێزگاکانی دیکەدا شتێکی وەها فەقرەیەکی یاسایی وەها نییە بۆیە ئەو دانوستاندنەی کەوا دەکرێ حەوت مانگە بەردەوامە. لە یەکەم کۆبوونەوەی ئەنجومەنی پارێزگای کەرکوکەوە تا ئێستا ئەمە بەردەوامە، بەهۆی ئەم فەقەرەیەوە، فەقەرە یاساییەوە کورد و تورکمان و عەرەب و کریستیانەکان دەیانەوێت هەموویان پێکەوە بەشداری لە ئیدارەی کەرکوک بکەن، بۆیە بەڕێز سەرۆک وەزیران ئەم بۆچوونەی هەیە کەوا پێویستە ئەنجامەکە هەر لە کەرکوکەوە بێت، جارێکیکە دەگەڕێمەوە دەلێم بە گوێرەی دەستوور لە ڕووی ئیدارییەوە لە ڕووی یاساییەوە سەرۆک وەزیران هەموو جۆرە دەسەڵاتێکی هەیە، سەرەڕای ئەمەش سەرۆک وەزیران ئارامی گرتووە بەرامبەر بەمە و دەیەوێت کە ئەم کێشەیە چارەسەر بێت و لە ناوخۆی کەرکوکەوە چارەسەر بێت. زۆر باشە بەو دیمەنەی کە ئێسە هەیە لە کێشە و گرفتی نێوان لایەنەکان پێتان وایە مادەم سەرەک وەزیران کێشەکەی بۆ لایەنەکان بەجێهێشتووە پێتان وایە لایەنەکان لە ڕێکەوتن نزیکن یان بەم زوانە ئەگەنە ڕێکەوتن یان بێت فشاری زیاتر بخرێتە سەریان بۆی بگەنە ڕێکەوتن؟ بە بۆچوونی من تا دوێنێ لە ئەوەی لە دیالە هەبوو ئەو کێشانەی کەوا لە دیالە هەبوو توندتر بوو لەوەی کەرکک و ئاڵۆزتریش بوو دوێنێ حکوومەتی خۆجێی لە دیالە دامەزرا ئێستا تەنیا کەرکک ماوە بۆیە بە بۆچوونی من سەرجەم هەوڵەکان و بۆچوونەکان بۆ ئەوەن کەوا لە کەرکوک ئەم کێشەیە چارەسەر بکرێت، سەرۆک وەزیران هەموو بۆچوونەکانی خۆی لەم بارەیەوە وردی کردۆتە سەر کەرکوک، بۆیە ئەنجامی دەبێت بێگومان ئێستا وەکو گوتم لە کەرکوک دوو پرۆژە هەیە ئەم پرۆژانەش هەیە پرۆژەی یەکەم دەڵێ پۆستی پارێزگار لە نێوان سێ پێکهاتەدا بە دەوری بسوڕێتەوە، پرۆژەی دووەمیش دەڵێت تەنیا کورد و عەرەب بێ. هەموو بۆچوونەکان و گفتوگۆکان ئێستا بەردەوامە، تا ئێستا لە ڕووی یاساییەوە دە ڕۆژمان لە بەردەمدایە، بە بۆچوونی من ئەم دە ڕۆژە بێگومان بەسە بۆ ئەوەی بڕیار بدرێت و زۆر باش. ئەنجامێکی هەبێت. ئەو دوو پڕۆژەی باسێکی لەبەردەستان کامیان لە جێبەجێکردنەوە نزیکە یان کامیان واقیعیترە؟ بەڵێ بێگومان هەر کەسە بۆچوونی خۆی هەیە تورکمان عەرەب و کورد لە پارتی هەموو ئەوانە بۆچوونی جیاوازیان هەیە و بۆچوونەکەیان ئەوەیە کەوا لە نێوان کورد و تورکمان و عەرەب بێ پارتیش وا فکری لێ دەکاتەوە بەڵام یەکێتی دەڵێت تەنیا لە نێوان کورد و عەرەب بێ بۆیە بەگوێرەی ئەو یاسایە کەوا هەیە دەڵێ هەموو لایەنەکان دەبێت لە ئیدارەدا بەشدار بن بە بۆچوونی من ئەگەر بێت و ئەم سێ لایەنە ڕێککەوتن لە نێوان خۆیاندا نەکەن هیچ ئەنجامێک نابێ سێ لایەنی بێ یان دوو لایەنی بێ هەر دەبێ ڕێک بکەون بەڵام تا ئێستا دە ڕۆژمان لە بەردەمدایە بە بۆچوونی من ئەمەش کاتێکی باشە بۆ ئەوەی بە ئەنجام بگەین. بەڵێ بەڕێز تۆرهان موفتی ڕاوێژکاری سەرەک وەزیرانی عێراق سپاس بۆ بەڕێزت.